هەواڵێک دەربەنی خان و دەوروبەری دا ژێنێت یەکێک لە پەڕەکانی سۆشیاڵ میدیا بڵاوی کردەوە کە پێنج پێشمەرگە بەهۆی ڕووداوێکی هاتوچۆ لەسەر ڕێگای دەربەنی خان سلێمانی گیانی لەدەستداوە بە دواداچوون لەلایەن دەستگا فەرمیەکانی سنووری دەربەنی خانەوە بۆ هەواڵەکە دەستی پێکردو هاوڵاتیانی شارەکەش دەست لە سەر دڵ شڵەژان هەرکەس خەمی کەسوکارێکێتی لەسەر ئەو ڕێگایە هاتوچۆ دەکا پاش بە دواداچوون قایمقامی قەزای دەربەنی خان بۆ DHD ڕایگەیاند هاوڵاتیانی دەربەنی خانی و دەوروبەری دڵنیاکەینەوە ڕووداوی هاتوچۆ ڕووی نەداوە لە سنوورەکەمان و هەواڵی ڕووداوی هاتوچۆ و گیان لەدەستدان دوورە لە ڕاستیەوە دواتریش بەڕێوەبەرێتی هاتوچۆی دەربەنی خان لە سەر پەڕەی سۆشیاڵ میدیای خۆی بڵاوی کردەوە بڵاوبوونەوەی هەواڵی گیان لەدەستدانی پێنج پێشمەرگە بە ڕووداوی هاتوچۆ لە سەر ڕێگای دەربەنی خان زەڕایەن دوورە لە ڕاستیە و خۆشبەختانە لەسەر ئەو ڕێگەیە هیچ ڕووداوێکی وا ڕووی نەداوە ئەمە لە کاتێکایە بەدەیان پەڕەی سۆشیاڵ میدیا بە دوای یەکدا بەو دیاردەی کە پێی دەڵێن کۆپی پەیست بڵاویان کردەوە و هەواڵەکە کوردستانی تەنیەوە